ئاشتی پەروەردگارتان لێبێ خۆشەویستانم لە وانەی پێنجەم بە خزمەتتان شاد بوومەوە لەم وانەیە دێینە سەر زانستی داتا data science و لە data science چکە وانەکەی ئێمە SQL Server ە باسی DML ەکەین Data Manipulation Language Data Manipulation Language لەم وانەیە ئەبێتە topic ی دەرسەکەمان لەم چەند دەقەیە کە ئەتوانین ئیستغلالی بکەین و سوودی لێ وەرگین و ڕوونی کەینەوە. Okay دێنە سەر data science وەکو تێگەیشتن لە data science ئێمە یەکێک لە جۆرەکانی attribute join attribute مان هەیە ئێمە بتوانین دوو column یان دوو table لە ڕێگای دوو column ەوە join بکەین پێکیان بلکێنین یان سێ table سێ entity لە ڕێگای یەک column ەوە join بکەین ئەوە پێگوترێ زانستی داتا چونکە ئێمە لە ڕێگای داتاوە ئەتوانین چەند table ێک پێکەوە ببەستینەوە. لێرە ئەرێ گەر ئێمە داتایەکی زۆرمان هەبێت چۆن بتوانین دەستکاری بکەین دوو ڕسمی table ی دایتێمە ئەمە table ێکە مێزێکە ئەمەش مێزێکە هەردووکیان هەر table ن هەر مێزن وەلێ ئەمە شکلێکە و ئەمەش بە شکلێکە خودی حەقیقەتەکە هەر هەردووکیان پێ گۆترێ table هەردووکیان یەک جۆرە بەس شێوەی ئەو table ە گۆڕاوە وەکو ستانداردی ڕاوەستانەکەی نەک وەکو ماددەکانی پێکهاتەکەی هەر پێکهاتە و ناوەکەشی هەر table ە داتاشمان هەیە مەتوانی manipulation یاری پێ بکەین بەڵام هەر پێ گۆترێ داتا ئەمە first view باسی data model ێکامە بە وردی باسی data model مان کرد collection ەکان و گوتن data model ێکی داتا کە ئێمە structure ێک یان شتێک دیزاینەکەن لەوە داتا ئەمە مۆدێلەکە داتا مۆدێلەکە لە داتای و بتوانین کۆمەڵە داتایەک خەزنکەی schema یعنی پیشاندان و display کردنی ئەو داتای کە هەمانە جا بە چ شێوێک زۆر لێرە ڕاوناستین چونکە ئەمانە هەموومان باس کردووە دێنە سەر دەرسی حەقیقی خۆمان سەرەتا ئێمە چۆن بتوانین دوو table ێک دروست بکەین create table ێک و پەیوەندی relationship بکەین لەنێو ئەم دوو table لە ڕێگای join ەوە سەرەتا من دوو table دروست دەکەم table ێک بە ناوی student و table ێک بە ناوی enrolled table ی student SID هەیە و table ی enrolled SID هەیە کەواتە کامە هەتا ئێستا یەک column هاوبەشێک attribute هاوبەشە لە بینی هەردووک table ەکە ئەویش SID name لێرە name نییە login login لێرە نییە age لێرە age نییە GPA GPA نییە لێرە CID لەم بەرە نییە grade لەم بەرە نییە okay تەواو ئەمە دوو table م دروست کرد table ی یەکەم کە student بوو دروستمان کرد دوای enrolled یش ئەمە کۆدەکەی دروستمان کرد دواتر لە ببورن دواتر دەتوانین ئێمە داتا insert کەین و داتاش ڕەشکەین ئێستا یەک لەم کۆدانەی کە ئێمە لێرە باسمان کردووە باسی delete مان کردووە گوتیتن delete from پێشتر select بتوانین delete from student لە table ی student where ئەگەر هاتوو ناوەکە ناوی schema بوو کام لەمان ئایا name ەکە schema یە؟ بەڵێ کەواتە schema یە ئەو داتایە کە insert کرایە ئەو داتای insert کرایە delete کە delete کە پیشان دواتر table ەکەم پیشاندەوە سیرکەین delete بوو هیچی تیانەمە ئەمە delete چۆن پیشان دەم بۆم نەرم تەنها ئەوەی کە ئەیجی یەکسانە بە هەژدە دێمە سەر ئێرانە ئەیج یەکسانە بە هەژدە بەڵێ کەواتە پیشانم بدە ئەوە پیشانی دا okay دواتر دێمە سەر join and inference باشە ئەو دەرسەی ئێمە باسی join ەکەین join یعنی لکاندن ئەمن table ێکم هەیە لێرانە table ێشکەم هەیە لێرانە بێم ئەو دوو table ەی پێکەوە join کەم ئەو دوو table ەی پێکەوە join کەم ئەوە ئەم table ە دەرەچوو ئەمە table ی یەکەم ئەمە table ی دووەم ئەوە output ەکەیتی output okay ئێستا table ی یەکەم student ە باشە ئەمە table ی یەکەم create table student name race name و race دوو column ی هەیە دوو column name و race ئەم ناوانە insert ەکەم نێرگز مەینە نێرگز مەینە محەممەد گودە سیڤان دێنسۆرا. سعید ستۆنە. okay دوای دێمە سەر مێتراڵ table ی مێتراڵ دوو column ی هەیە column ی race هاوبەشە لە table ی student S لە table ی student یش roll مان دوایە وەرام دوو داتانە insert کە okay کە insert مان کرد ئەو جارە دێین ئەم دوو داتایانە پێکەوە چەکەین پێکەوە join ەکەین بە چ شێوەکی join ەکەین ئەرین ئەوەی کە race ەکەی ئی لە student ی و مێتراڵەکەی لە مێتراڵی race ەکەی ئەوەی یەکسان بوو مەرجە لە ID یەک ئەوەش ID یەکەم race ی هەردووکیان یەکسان بی کە یەکسان بوو وەرە لە ناو table ەی پیشاندە ئەگەر یەکسان بوو پیشانەدە دێتە سەر ID دووەم ئەوە یەکەم دێتە سەر ئی دووەم یەکسانە پیشاندە بەم شێوەی چێکەکە دێرسۆ یەکسانە پیشاندا ستۆین یەکسانە پیشان دەکاتە ئەمە output ەکەی دەبێ هەر چواری پیشاندا بێ بەڵێ هەر چواری پیشاندا خودی ئەم race ەی هەردووکیان پیشان نادا display ناکە باشە تەنها چی display کە تەنها ئەو دوو column انە ئەو column ە جیاوازەکانی دیکە دینی پێکەوە ئەلکینی بین ئەمە تێستکەین هەستەکەم کەمێک خێرامە وەلێ شتێکی زەحمەت نیە عەزم لێ لە نەزەرەکە زۆر بە سەرەی بڕۆم بەڵام لە عملیەکە جەخت لەسەر عملیەکە بکەمەوە بێم ئەمە minimize کەم ئەمەش minimize کەم SQL Server ی بکەمەوە ئەو کۆدەی کە من ئامادەم کردووە لێرەدا هەیە چونکە لەناو lecture ەکان پێشتر run م کردووە تێستم کردووە پێویست ناکات جارێکی تر من کۆدەکان بنووسمەوە okay ئەمە کۆپی کەم ئەم کۆدەی کۆپی کەین سێ چاوەڕێ SQL Server 2014 بکەین ببێتەوە بەڵێ ئەمە SQL Server 2014 من بەکاری دێنم okay ئەمە connect کەم کەمێک چاوەڕێکەم تاکو connect دەبێ لەگەڵ server ەکەم بەخۆی local server کۆمپیوتەری منە بە local server connect okay کەمێک چاوەڕێ بکەین تاکو بەرنمەکە load دەبێ خۆی کاتیەوێ okay تا load دەبێ کەمێک کاتیەوێ okay چکە server ەکە پێویستە لێرەش run بێ و query یەکەش query یەک بکەین و new query کەمێک چاوەڕێ بکەین وابزانم کاتی کاتی باشەوێ وەلێ ئەمە هات okay کەمێک چاوەڕێ بکەین ئەمە cancel بکەین okay ئەم کۆدەی کە من کردومە دێم لێرە paste دەکەم step بە step باسەکەم سەرەتا من ئەم دوو table ە کە ئیشم لەسەر کرد ئەم دوو table ە با لێرە select کەم و سەرتا step یەکەم دروستکردنی database ئەمە ڤیدیۆی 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 پێنجەمە lecture ی حوتەمە باشە ئەمە execute کەم خۆشەویستان ئەم کۆدە لەگەڵ لە description ی ڤیدیۆکەم دائەنێم بەوەی ئێوە کۆدەکە نەنووسنەوە ئەمەم execute کرد چاوەڕێکەم execute بێ دواتر use یەکەم use کردن یعنی چی یعنی من ئەم master ە بکەمە ئەم ڤیدیۆ five lecture seven ە واتوانم لێرە بەدەست هەڵی بژێرم بەڵام وەکو use بە وەکو coding دواتر دێم ئەم دوو table ە table ی student و enroll دروست دەکەم okay تەواوە کە دروستم کرد دواتر دێم لە enrolled ئەم داتایەنە insert دەکەم ئەمەش insert بوو okay لەمە ئەگەڕین باشە لەمە ئەوە okay بەس تێبینیەکە بیرم نییە چۆن comment ە نووسرێ لێرانە وابزانم okay تەواو ئەوە لێ لێ ئەگەڕێین جارێ okay ئەوەی سەر هەمومان لێگەرا دواتر دەین لێرە table ی student drop ەکەین بەڵام پێویست ناکات drop بکەم چونکە spell ەکەکە جیاوازە ئەم student ئەمە name ە. دوای دێم ئەم داتایی کە هەمە هەمووی لە کە هەمان ئەمەی داتای lecture ە execute ەکەم ئەم داتای نێرگز main ئەمانە دواتر دێم table ی mortality execute ەکەم دوای دێم ئەم داتای کە دامناوە by default هەمووی execute ەکەم بەڵام کات دەوێ کەمێک دەبێت چاوەڕێکن تا execute ە بێ okay خۆشەویستانم ئەم داتای کە insert م کە execute ەکەم نازام کۆمپیوتەرم کەمێک خاوە ئەمڕۆکە کەمێک چاوەڕێ بکەین لە بۆ execute ەکەی execute query ەکەی 25 سانیە 26 سانیە ویست بۆ execute ەکەی تاکو ئێستا خۆشتان ببورن گەر سیرکەین ئەم داتاش کە دامان ناڕیکۆر بوو okay گەر بین سەیری ئەم select ە بکەین من ئەمەوێ select ی name and mortal بکەم لە name لە table ێکە ئەمەش لە table ێکی ترە from student and mortality where ئەگەر هاتوو stud لە student ی race یەکسان بوو لە mortality race یەعنی ئەگەر لە بەوش ئەوانەمان پیشاندا col row ی یەکەم لێرەش row ی یەکەم ئەگەر هاتوو row ی ئەوەی column ی race ی وەی دەگەر race ی وەی یەکسان بوو پیشانمان دەگەر یەکسان نەبوو پیشانمان مەدە جا ئەمە یەک یەک تێستەکە کا تێستی کرد ئەوەی کە یەکسان بوو پیشانمان دا یەکسان نەبوو پیشانمان نادا ئەمە کۆدەکەیە ئەمە select ەکەم سیرکەین لە دوو table دێنێ پێکەوە join ەکە سیرکەن name and mortality چکە من name و mortality م داناوە mortality name ەکە نێرگز محەممەد سیڤان سعید mortality ەکە mortal important mortal non living ئەمە پێ گۆترێ یەکێکە لە شێوازەکانی joins and inference ە شێوازێکی زۆر سادە لە join and inference کە ئەتوانین ئێمە پیشانی بدەین دواتر ئێمە دێینە سەر SQL Linear Join ئەمجارە بە شێوەی SQL Linear Join چۆن بتوانین join ی دوو دوو table بکەین لە ڕێگای inner join کە ئەوش هەمان فکرەیە و ئەتوانین بڵێین هەمان ئیشی شەکات ئەنای زۆر جیاواز نییە لە ڕووی ئیشکردنەوە ئەگەر بین ئەمە دابنین سەرەتا دێمەوە ئێرانە هەمان ئەم کۆدەی بکەینە inner join ئەمە بکەینە student dot name یعنی لە table ی student name ەکەی لە table ی mortal mortality کەی ئەنەی ناوی table و column ەکەی ماشتە from student لە table ی student join ببورن font ی عەرەبیەکە عەرەبی بوو join inner join inner سەیری syntax ەکەی بکەین join ها سەیرکەین inner join من پێچوانە نووسین inner join table ی دووەم table ی دووەمی من چییە؟ mortal باشە ئەمە table ی دووەمی منە دواتر پێویست ناکا من بنووسم where یعنی لە شوێنی ئەوەی where بنووسین ئەتوانین بنووسین inner join inner join ئەمە کۆدەکەی دواتر ئەرێم on لە inner join ئەوەکەی من ناوی table ەکەم نووسی on student race mortal race ئەمە select کەم ئایا هەمان output دەرەچێ ئەمە execute کەم سیکەم خۆشەویستان هەمان output دەرەچێ بەڵام بەچی ئەمەیان بە بەکارهێنانی join inner با ئەمە بگەڕیمەوە وەکو خۆی لێ بکەمەوە ئەوەی تر دەستکاریمان. وا حیساب بکەین کە دەستکاریمان نەکردووە. okay ئەمە لە خوار ئەمە ئەنووسین. ئەمەیان چی بوو؟ ئەمەیان join inner بوو. وەکو example ێک ئەتوانین لە بۆ هەمان ئەوە ئەم join inner ە لە بۆ table ی student و enrolled یش بکەین. ئەویش لە ڕێگای چی؟ لە ڕێگای student name و enroll کلاسەکەی. بەڵام دەبێ من بین هەندێک student داخل کەین لێرانە کە وەکو student داخلمان نەکردووە. ئەمە کۆپی کەین بین هەندێک داتا وەکو student داخل کەین. student SID هەیە، name ی هەیە، لە پاش name ی login ی هەیە، لە پاش login ی age ی هەیە و لە پاش age ی GPA هەیە. okay ئەمە تاکو ئێستا سێ هەمووی age ەکەی یەکەم ژمارەیە تەواوە. دواتر تەمەنەک 15 بۆ نمونە وەش float ە 3.5. okay ئەمە کۆپی کەم، ئەمە کۆپی کەین چونکە من چەند record م لێرەدا هەیە، یەک دوو سێ چوار، چوار record ی تکە لێرە زیاد کەم لە بۆ student ی. وە لە پێشەوەی کە زیاد کەم ئەم table ەی بکەمە table ی student. خۆشەویستان لە وانەکانی تکەت باسی چۆنیەتی insert و شتی وامان کردووە، چۆن داتا insert دەکەین، بۆیە من زۆر احتیمام بەم step ە نادەم. okay دواتر لێرە ئەمن کۆدێک دائەنێم، بەڵام دەبێ هەمان ئەم SID ئەم record دەبێ مانای لێکی نێزیک بێ. پێنج هەشت هەشت پێنج پێنج یەک هەشت لێرەش حوتەک. ئەوە step ی منە. ئەم سیڤانە بکەمە محەممەد کوردستان ژیان پشتیوان پشتیوان. okay دواتر ئەم چوار داتایە بە ئەوە داتاکانی کە وەک خۆی بی زۆر گرنگ نییە، ئەوەی گرنگە SID ەکانە لە بۆ ئێمە، چکە ئێمە لەسەر SID. okay ئەمەی کە join inner ی ئەمە کە کردمان ئێمە student name و SID مان پیشاندا ئەوانەی کە SID یان یەکسانە. چەند SID یەکسانە؟ دوو هەشتمان هەیە لەسەرەوەش دوو هەشت حەوت و پێنجەک و کەواتە لێرە کامە record نابی پیشان بدرێت؟ record ی ئەوەی کە SID ەکەی حەوتە. کەمێک چاوەڕێ بکەین بزانین کامە SID ەکەی حەوتە. okay ژیان پێنج پێنج محەممەد چار سیڤان. okay سەیرکەن خۆشەویستان ئەگەر بینە سەر ئێرانە ئەم پێنج پێنجە چاوتێکە پشتیوان پیشان نەدرا، چونکە حەوت لە table ی سەرێ هەیە لە table ی خوارێ نییە. پێنج پێنج دوو جار هەیە، پێنج پێنج لەگەڵ ژیان، چونکە ژیان هەشتە، دوو جا ئەم record ە یەکسانە بەم هەشتەیە. سەیرکەن دوو جا ژیان دوو جا یەکسانە بەو پێنج پێنجانە، جارێک بەو پێنجە، جارێک بەو پێنجە، جارشی بۆ پێنجە کە ڕقەمی هەشتە. okay ڕقم حەوتمان نییە لە خوارە پیشان نادا. سیڤان یەک جاری یەکسانە، یەک جاری پیشاندایە. محەممەد یەک جار یەکسانە و ڕۆیەکەی چوارە. ئەمە join inner و و join inference بوو بە شێوەیەکی گشتی باسم کرد لە دوو نمونە inference. لەوانەکانی داهاتوو دێنە سەر ئەوەی ئێمە چۆن بتوانین لە ڕێگای join ەوە بڵێین کاکە ئەوەی کە join ی بۆ منە ئەوەی ناوی محەممەدە یان ئەوەی ناوی فلانە یان ئەوەی ناوی لەو table ە و لەو table ەی هەیە کەواتە بە ڕێژەی غیابە با user ەکەی قەپات بکرێ یان فلان ئیشی بکە یان ئەمە query بنووسین لە بۆ وانەی کە بۆ منە join ەکانیان یەکسانن لە دوو table ە، ئەوانەی کە یەکسان ئەوانەی کە یەکسان نینە، ئەوانەی کە گەورەترن، ئەوانەی کە کسکەترن. واتە ئێمە توانین هەموو شێوازە query یەک کە بمانەوێت لە ڕێگای join ەوە بنووسین و سوودەکی زۆر زۆری هەیە. بۆ نمونە ئێستا من نمونەیەک باس کەم، بۆ نمونە من غیاباتم هەیە، table ی غیابات لەگەڵ table ی student. ئەرێم وەرە name لە table ی غیابات name ی student هەیە، لە table ی student یش name من هەیە. وەرە ئەو name انە ئەگەر هات و name ەکانیان یەکسان بوو لە هەردووک ئەوە کە ئەوانەی کە غیابیان گەیشتە ڕێژەی سەتا نۆهەت یان سەتا سەروی ئاگەدارکردنەوەی کە ئاگەدارکردنەوەی کۆتایشیان لە بۆ چووە کە گەیشتە حاڵەتی بۆ منە فەسڵ کردن وەرە ئەو قوتابیانەمان هەمووی لۆ بێنە حاڵەتی deactive کردن یعنی ئەو قوتابیانە لە سیستەم فەسڵ کران و deactive کران لە ڕێگای چ بووەوە لە ڕێگای join ەوە بوو join ەکەی ئەتوو ئەری کاکە ئەوانەی کە یەکسان بوون ناویان لەو بەرە و لەو بەرەی یەکسان بوو ئەو ئیشەم لۆ بکە یان ئەوانەی کە بۆ منە ئەتوو ڕقەمەکت هەیە لە table ێک لەم بەر ئەگەر گۆتت ئەگەر هاتوو لە table ی یەکەم ڕقەمەکەی گەورەتر بوو لە table ی دوم بۆ منە تۆ table ێکت هەیە table ی مەعاشە باشە ڕۆژی غیابات دەوامیشت هەیە و دەوامی ئاسایت هەیە و سەعات و ئیزازات وانە وە لەو لاشەت و بۆ منە پەنجە مۆرت هەیە table ی پەنجە مۆر و ئایا دەبێ خۆی هەر مۆزەفەک بۆ منە 400 بۆ منە 400 سەعات دەوام بکات for example ئەگەر هاتوو لەو table ی ئەو لای هەر وەرە هەر بۆ منە هەر مۆزەفەک هەر employee ەک ئەگەر هاتوو لە 400 کەمتر بوو ئەتوانی سزای دەی لە ڕێگای چ بوو؟ لە ڕێگای ئەو join ە بوو. query ە چێ نووسی لە بۆ هەموو employee ەکە پێویست ناکات تۆ دەبێ یەک یەک چێک کەیتەوە یان بچی کۆدی دیکە بەکاربینی و query زۆر زۆر ئاسان ئەتوانین لە ڕێگای join ەوە سوودی لێرگن لە دەرسەی داهاتوو ئینشاڵا بە تەفاسیل دێینە سەر join کردن و query چۆن query ە نووسین لە سەر join ەکان چونکە ئەوەی ئێمە تەنها باسی یەکسانە بۆ گەر هاتوو دوو join دوو کاتێک table ێک join ەکەن لەو حاڵەتێک کە یەکسان بوون هەندێک گەر یەکسان نەبوون بۆ نادی حاڵەتەکانی تر مانای بە شێوەیەکی گشتی بتوانین بە تەنها پیشاندانیش نەبی بەڵکو ستا مەبەست select بوو هەدی delete کردن هەدی update کردنەوە بۆ منە هەدی ئەگەر ریس کردن هەمووی لە ڕێگای join ەوە ئینشاءاللە لەم وانەیە کە وانەی پێنجەمە دەینە کۆتایی تا وانەی شەشەم بەخواتان ئەسپێرم هەر شاد و بەختەوەر بن خواتان لەگەڵ.